هەتا گەشت زیاتر بکەی زیاتر مێشکە فراوانە بێ. خوا هەستی بۆ پێکەنی پێنەکەناو. هەتا گەشت زیاتر بکەی زیاتر مێشکە فراوانە بێ و زیاتر ئەتوانی بیر بکەیتەوە و زیاتر ئەتوانی داهێنان بکەی. بەڵێ. دەستەکانت خۆش بێ. زۆر لە ئێمە دیقەت زۆر لە ئێمە کە تر سەرەکی گەنجە یاخود تەمەنێکیە و ئیشەکە خەریکی ئیشەکەیان شتێ، چونکە ئەوەنە هیلاک و ماندووە گەنجی خۆمانەوانە، ڕێک معاشی چوارەم و پێنجەمی ڕێکەڵێ بەخوا گەشتێ بکەم، سەفەرێکی تورکیا بکەم، سەفەرێکی دوبەی بکەم. گەشت زۆر زۆر خۆشە منیا تۆ تێکەڵی سروشتێکی تر و نەتەوەیەکی تر ئەبی. جا با لە کوردستان دەرنەچین. لە کوردستان دەرناچین، دێنەوە کوردستان. ئێستا یەک فڕێکی چواردەورەکە لێ دێن کوردستان. هەرێمی کوردستان ناوچەی شاخاوی زۆر زۆر جوانی تایە، ئینجا و زۆر زۆر تایبەتیشە و ناوچەی گەشتیاری زۆر جوانمان هەیە، بە تایبەت وەرزەکانی ساڵ هەمووی. ینی بەپێی وەرزەکان ئێمە جەوەکانمان ئەگۆڕێت، وەکو وڵاتانی تر نین، بۆ نمونە یا هەر سار بێ یان هەر گەرم بێت و بیابانمان نییە، زۆر زۆر تایبەتە، بە تایبەتی زستانمان و لەگەڵ بەهارمان. بەهارمان زۆر زۆر خۆشە چونکە ناوچەی و هاوینانیشمان فێنکە بەهۆی ئەوەی کە ناوچەی شاخاویمان زۆر زۆرە. بەڵێ بزەبت وایە، بەڵام من خۆم زیاد لە فەسڵەکانی کوردستانی خۆمان حەزم لە نیوەی هاوینەکەی. یانی مانگی نیوەی هاوینەکەی و بەهار، زستان و پایز، هاوین هەمووی نا. بۆ ئیستا گەر دیقەت بدەی شوێن بۆ شوێن فەرقەکە، بۆ نمونە تۆ سلێمانی و دهۆک فێنکن، هەولێر گەرمە، هەولێر گەرمترە تۆزێ ئەوانە، ئیتر عادەتە نییە. زستان شتێکی ئێستا زستانەکە سەرمات بێ قەمیسە زیاترەکەیتە بەرە، بەس هاوین گەرمات بێ چیەکی؟ یخۆ کارەباش ماشەڵا ئەوەنە باش نییە کە فولە خۆکە. و بە تایبەت لە ناتوانم بە دیاریکراوی بڵێم لە فڵان شار یان فڵان ناوچەی کوردستان، کوردستانی خۆمان، کوردستانی باشوور، ئەگەر ناتوان بە دیاریکراوی پێت بڵێم چ ناوچەیەکی کوردستانە، بەڵام هەموو ناوچەیەکی کوردستانی خۆمان، کوردستانی باشوور، ماشەڵا لە کەش و هەواڵی لە شارستانی ڕیلێ ینی دایمە پشکی شێری بەرکەوتووە. شوێنەوارمان زۆر زۆرە، ینی هین سەردەمانی کۆن بوونە کە لە کوردستان ژیانیان کردو ئەوانەوە. شتێکی تر کە زۆر سەرنج ڕاکێشە بە جدی، گوندی چەرموو هەیە، گوندی چەرموو هەیە کە لە چەمچەماڵە، سنووری چەمچەماڵە. بەپێی لێکۆڵینەکان، من لە لێکۆڵینەوەی سێرم کرد، ئەڵێ یەکەمین گوندە، لە هەنێک شوێن سێرم کردو ئەڵێ یەکێکە لە ئەو ناوچانەی کە جیهان کە یەکەم شارستانی کشتوکاڵی لەو شوێنە کراوە. یعنی زۆر زۆر خۆشە تۆ شوێنێکی کوردستانت کە ئاوا ناوی هەبێ کە ئەڵێی گوندی چەرموو سۆلۆ. لە سلێمانیش هەزارمێرد و لە هەولێریش هین ئەشکەوتی شانەدەر، لە شوێنێکی تر هەبوو. زۆر زۆرە.